لە شاری دهۆک یانەی گارە پێشوازی لە یانەی ئارات کردو یارەکە بە گۆڵێک بۆ هەر لایەکیان کۆتایی پێات هەر لە یارەکانی هەفتەی حەوتەمی کۆتایی قۆناغی یەکەمی خولی ناوی تازە پێگەشتوانی کوردستان یانەی گارە لە یاریگەی خۆی پێشوازی لە ئارات کرد لە نیوەی یەکەم دەیانی ئارات باڵادەست بوو توانی لە خولەکی 27 دە لە ڕێگەی یاریزان ئیسماعیل ئیبراهیم گۆڵی پێشکەوتنی تۆمار بکات لە سەرەتای تایمی دووەمیشدا یانەی گارە توانی ئەنجامەکە یەکسان بکاتەوە کاتێک لە خولەکی 55 داریزان کاروان لوقمان گۆڵێکی بۆ یانەی گارە تۆمار کرد و یارەکە بۆ ئەنجامە بە گۆڵێک بۆ هەر لایەکیان کۆتایی پێهات يعني تيمو مش بدا تخلي ورا يعني قال قالك ام جاينا قولا هافريكي خو بس ام نشين جول التمارك يعني احتمال هجوم ما موفق لين يعني في لعبي جيرو هاد شاند الشوط كي ام الاوستي بيدفينا وين بس الشوط دو ام شون بدا الشوط غورين بكين ام يعني الشوط دو كامل كنترول يوري بكين وقالك فرصه جول جيبو ماتشي وين بس هجوم موفق نبون هر شاند ما قالك تركيز في حفتي يا تشويجي حفتي يا بوريجي ما قالك سر جول يا شوت كري بس نظنم نزیکی گل هجومی من موفق نبود نوش بیدات برای ما اما سیف راحت بود نیره بود 3 نقطه و اما حتی شوتا یکش مده سر لح بیا گربه همشیان گوله که کنیم بله شوتا دوی بخلت یک مگول خار خلت یک لاحبه که مگول خار و چلی کنیم گلک فرصه جبو مهاتم بله ما پیچ کرن ما دو لح بید ما ایشالله هکوانج فوزی بینین دیشین چین نام نفسی ده